ئەوی شارەوانی هەڵەبجە پرسی دامەزراندنی ئەمڕۆ بۆ دەرچوان و هەروە ئەو کەسانیشی کە توانیویانە تا ئامادەی بخوێنن دامەزراندنیان بۆ بکرێت. لەسەرم بابەتە من میوانێکم دەبێت ڕاستەوخۆ زانیاری زیاتر لەو وەردەکرم. میوانەکەم بەڕێز کوێستانەکرم کە بەڕێزیان سەرۆکی شارەوانی هەڵەبجەن، ڕاستەخۆ لە هەڵەبجەوە میوانی منن. زۆر سپاس بۆ ئامادەبوونت. دەمەوێت بزانم کێن ئەو کەسانی کە دەتوانن دابمەزرێن، شارەوانی هەڵەبجە پێویستی بە کێیە؟ بەڵێ کوێستان خان، گەر گوێبیستی دەنگی منیت، پرسیم کە شارەوانی هەڵەبجە، سپاس بۆ ئامادەبوونت دەستپێک و دەمەوێت بزانم شارەوانی هەڵەبجە پێویستی بە چەند کارمەندە، کێن ئەو کارمەندانی کە شارەوانی هەڵەبجە وەریان دەگرێت؟ بەڵێ سەرەتا سپاس بۆ ئەم دەرفەتە. دارە ئێمە وەکو سەرۆکایەتی شارەوانی هەڵەبجە لە بەرەوەی کاتێکە هەڵەبجە بوو بە پارێزگا ژمارەیەکی زۆر لە فەرمانبەرەکانمان بۆ شوێنەکانی تر گواستراونەوە، ئەو بەڕێوەبەرایەتیە گشتیانەی کە دروست کراون کە هەڵەبجە بۆ پارێزگا، بۆ نمونە ئێمە بەڕێوەبەرایەتی گشتی شارەوانەکانی هەڵەبجە نزیکەی 17 فەرمانبەرمان ڕۆشتووە بۆ ئەوێ کاتێکە گەنجی نەکراوەتەوە، کاتێکە دیوانی پارێزگا یاخۆ نەخشەدانان ژمارەیەکی زۆر لە فەرمانبەرانمان بەهۆی ئەوەی کە هەڵەبجە بوو بە پارێزگایەکی نوێ ئێمەش فەرمانبەرانی بە ئەزموون و فەرمانبەرانی باشمان هەبوو، بەڵام بەهۆی ئەوەی کە ئێمە دیوانی پارێزگاکە لە سەرجەم ئەو بەڕێوەبەرایەتیانەی کە کراوەتەوە هاوکاریان بین، ژمارەیەک زۆر لە فەرمانبەرەکانمان گواسترایەوە بۆ ئەو فەرمانگە نوێیانە و لەگەڵ ئەوەشا ئێمە لە ساڵی 2014 وە هەتاکوم ئێستە ژمارەیەکی زۆر لە فەرمانبەرانمان خانەنشین بوون، هیچ فەرمانبەرێک نەخراوەتە شوێنی، بۆیە ئەمە بۆشایەکی زۆری بۆ دروست کردبووین لە ڕووی ئیش و کاری ڕۆژانەمان بە تایبەتی بەشی باخچەکانمان و بەشی خزمەتگوزاری و زیادەڕۆیی، بۆیە ئێمە دوو نووسراومان لە ڕێگەی وەزارەتی شارەوانی خۆمانەوە و نووسراوێکیشان لە ڕێگەی دیوانی پارێزگای هەڵەبجەوە ئاراستەی وەزارەتی شارەوانیمان کرد. دواتر ئەو نووسراوەی کە لە ڕێگەی وەزارەت کە لە ڕێگەی دیوانی پارێزگاوە بە ئاماژەی بەڕێز بە نووسراوی بەڕێز دیوانی پارێزگا لە وەزارەتی شارەوانی ئاگاداریان کردینەوە، ئێمە بەپێی ئەو لیستی کە هاوپێچمان کردبوو ناویان بۆ بنێرین بۆ ئەوەی هەتاکوم ئەوانیش لە ڕێگەی ئەنجومەنی وەزیرانەوە فەرمانی وزاریان بۆ دەربکەن. دیارە ئەوەی کە بەپێی ئەو لیستە لە لای ئێمەیە 20 کرێکارمان ئەوێت، 10 کرێکار بۆ بەشی باخچەکان و 10 کرێکاریش بۆ بەشی کوێستان خان زیادەڕۆیی. هەروەها لەگەڵ ئەوەشا بەڵێ. بەڵێ کوێستان خان، دەمەوێت بزانم جیاوازی ڕەگەز کراوە لە نێوان کچان و کوڕاندا، زیاتر هەلی کار بۆ کامیان ڕەخساوە و دواتر دێمە سەر پرسیەوەی کە دامەزراندەکە بە هەمیشەی دەبێت یاخود بە گرێبەست؟ بەڵێ هەرچەند سەوتەکەت زۆر کزە ئەگاتە لای من، بۆ بەڵام دووبارە ئەوەی کە کەمەوە؟ تێگەیشتم لە ڕووی ڕەگەزیەوە بە هیچ جۆرێک ببورە لە ڕووی ڕەگەزیەوە بە هیچ جۆرێک ئێمە ئەو جیاوازیە ناکەین. بگرە لەوانەیە من بۆ خۆم بڵێم وەکو ئەوەی کە کەسایەتیەکی ژنم ئەفزەلێت بە ژنەکان بەم، بەڵام ئەمە دیارە کە هاتە ئەو بوارەی کە بە تیر و پشک بێت ئێمە 20 کەسمان دامەزران بە شێوەی بڵێن تیر و پشکمان بۆ کرد بۆی ناوەکانی لامان بێت بە شێوەی تیر و پشک بۆ کرێکارەکان. دیارە کرێکار بۆ بەشی زیادەڕۆی و بۆ بەشی باخچەکان زیاتر ئەوانەی کە هاتبوون لە ڕەگەزی نێر بوون، پێم وایە دوو کەسی تیا بوو لە ڕەگەزی مێ، بەڵام ئێمە بۆ 20 کەس نزیکەی 1050 کەس ناوی خۆی نووسیبوو. دیارە بەخت یاوەری ئەوانە نەبوو لەبەرەوەی ژمارەیان زۆر کەم بوو، بەڵام ئێستەش ئێمە بەپۆی ئەوە بەهۆی بڵێن ئەوانەی کە پسپۆڕین ئێمە فۆرمێکمان بڵاو کردووەتەوە ئەمڕۆ بە مۆری شارەوانیەوە هەر کەسێک ئارەزوومەندە، هەر کەسێک ئەو بڵێن ئەو سیفاتانەی تایە کە ئێمە لە فۆرمەکەیا نووسیومانە ئەتوانێت بێت پڕی کاتەوە ئەمڕۆ کە ڕۆژی دووشەمەیە و هەروەهاش بەیانی کە ڕۆژی سێشەمەیە دوو ڕۆژمان داناوە ئەو بەڕێزانەی کە دەرچووی ئەو لایەنە پەیوەندیدارانن کە لە فۆرمەکە ناویان هاتووە ئەتوان لە ماوەی ئەم دوو ڕۆژەیا سەردانی شارەوانی بکەن و فۆرمەکە وەربگرن بەبێ هیچ جیاوازیەکی ڕەگەزی هەر کەسێک فۆرمەکە وەرئەگرێت ئیتر زۆر ئاسایە کە کچ بێ یاخۆ کوڕ بێت. من حەزەکەم لەو پرسیارەوە یەک وەڵامی بەڕێزت باشە. بەمەوە. ئێمە تواناکان ئایا ژن بێت یاخۆ پیاو بێت بە یەک چاو سەیرەکەن چونکە جاری وا هەیە ژنێک لە شوێنێکایە زۆر زۆر بە توانا و لێهاتووە لەگەڵ ڕەگەزی بەرامبەریا پێچەوانەکەشی ڕاستە یاعنی جاری وایە پیاوێکمان هەیە زۆر زۆر بە توانایە زۆر زۆر بە لێهاتوو بەڵام لەگەڵەوەشا ژنێکمان هەیە پۆستێکی بەس تەنها بۆ ناو داگیر کردووە و بەداخەوە کە هیچ توانایەک و لێهاتووی نییە بەڵێ. کوێستان خان، تەمەن ڕەچاو کراوە لەم دامەزراندنەیا؟ پێویستە تەمەنیان چۆن بێت بەپێی ئەو بەشە جیاوازانەیشی کە کارمەندەکان وەردە بەڵێ کوێستان خان پرسیم کە تەمەن ڕەچاو کراوە لەم دامەزراندنەیا؟ بەپێی بەشە جیاوازەکان تەمەنەکانیش ببورە گوێم لە سەوتت گۆڕانکاریان نەبوو بەسەر بە دێت؟ داوای لێبردنەوە سەوتت ناگاتە لام. بەڵێ هیوادارم هاوکارانم ئەو گرفتە چارەسەر بکەن کە لە لای کوێستان خانەوە هەیە گوێبیستی دەنگی من نییە. دیارە کوێستان خان پرسیارەکەم ئەوە بوو تەمەن ڕەچاو کراوە لە وەرگرتنی ئەو کارمەند و فەرمانبەرانەیە؟ پێویستە تەمەنیان چەند بێ؟ بەڵێ ئەگەر ئەوەی تێگەیشتبم ئەگەر بە پێی تەمەن بێت بۆ کرێکارەکان بەڵێ ینی لە بە پێی تەمەنەکەی لە هەدە ساڵ کەمتر نەبێت و و لە 50 ساڵ زیاتر نەبێت. بەڵێ ئەمە بۆ کرێکارەکان، بەڵام بۆ ئەوانەی کە ئەم پسپۆڕیانەیە کە ئەمڕۆ فۆڕمەکەمان بڵاو کردوێتەوە نەخێر ژمارەی بڵێن ینی موالیدی تیا نییە. دیارە ئەوانەی کە دەرچوون بۆ خۆتانەزانەوە چەند ساڵێکە ژمارەیەکی زۆر لە ئەو بەڕێزانەی کە زانکۆ پەیمانگاکانیان تەواو کردووە تاکو ئێستا دانەمەزراون، ئێمە تەنها ساڵی تەخەڕوجەکەیمان کردووە بە بنەمایەک نەک بە بنەما یعنی بە پێی ئەوەی کە خاڵبەندیە من حەزەکەم ئەگەر کات هەبێت ناوی یعنی فۆرمەکەت بۆ بخێنمەوە ناوی چواری ئەو کەسەمان ئەوێت لەگەڵ ناوی ناوی سیانی بەڵێ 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 وتم پێم خۆشە چەند زانیاریەک لەسەر فۆرمەکە. ببورە من زۆر یعنی سەو گوێم لە قسەکانی جەنابت نییە بەڵام ئەمەوێ هەنێ زیانیاری بخەمە ڕوو سپاس بۆ ئێوە بۆ ئەم دەرفەتە کە سەبارەت بەو سەبارەت بەو دامەزراندنەی کە لە سنووری سەرۆکاتی شارەوانی هەڵەبجایە ناوی چواری کەسەکەمانەوێت لەگەڵ ناوی سیانی دایک چونکە ئێمە لە پرۆسەی تیر و پشکەکەتا سێ هاوڵاتی هەبوو ناوی سیانیان وەکو یەک بوو یەعنی جاری وەهای ئەمە ڕوو ئەیات بە ژمارەی موبایلەکانمان نووسیبووەوە بەوە جیامان لێکردو بۆیە لێرە لەم فۆرمایە ناوی سیانی دایکمان نووسی بۆ ئەوەی ئەگەر ئەو تەزاروبە ڕوویات کێشەمان بۆ دروست نەبێ ڕەگەزی نێری یا مێی بەس تەنها ئەوەیە بۆ دیاریکردنی ڕەگەزەکە ئەگینا ئەمە نییە ئەفزەڵێت بی بە کەسەکە و هەروەها ژمارەی موبایلی شوێنی نیشتەجێبوونی بە تاکید ئەبێ سەنتەری پارێزگای هەڵەبجە بێت یەعنی چونکی ئێمە سەرۆکایەتی شارەوانی هەڵەبجە ئیش و کارەکانمان لە سنووری مەرکەزی شاری هەڵەبجایە، بۆ نموونە سیروانمان هەیە سەرۆکایەتی شارەوانی خۆی هەیە، بیارە، تەوێڵە، خورماڵ بە هەمان شێوە هەریەکەیان و ئیش و کارەکانی خۆیان جیاوازترە لە ئیشی ئێمە. بڕوانامە، بەکەلۆریۆس، دبلۆم، ئامادەیی، ناوی ئەو زانکۆ و پەیمانگایە کە لێی دەرچووە، ساڵی دەرچوون، تەبعەن ئەمانە هەموو خاڵی لەسەرە و هەروەها ئێمە ئەم پسپۆڕیانەمانەوێت. موەندیسی مەعماریمان ئەوێت واتە تەلارسازی سێ دانەمان ئەوێت، یاسا بەکەلۆریۆس دوو دانەمان ئەوێت، ژمێریاری بەکەلۆریۆس دوو دانەمان ئەوێت، ئایتی یەک دانەمان ئەوێت، کەسێکیشمان ئەوێت ئامادەیی بێت، جاری وایە زۆر کەس پرسیاری ئەوە ئەکات بۆچی مەسەلا ئامادەیی، ئێمە جاری وایە لیژنەکانمان پێویستیان بەوە ئەبێت کە ئەو کەسە کە ئەیخەیتە لیژنەوە ئەبێ دەرچووی ئامادەیی بێت بۆیە ئەوەمان داناوە و هەروەها خاوەنی شەهیدیش ئەو بەڕێزانەی کە مناڵی شەهیدن شەهیدی دەرەجەیەکیان هەیە لە خێزانەکەیەوە بە دڵنیایەوە ئێمە خاڵیشمان بۆ ئەوانە داناوە چونکە ناکرێ ئێمە ئەو کوڕ و کچانەی کە وارسی شەهیدی شەهیدن نەتوانین خاڵیان بۆ دانەنین لەبەرئەوەی بمانەوێ نەمانەوێ ئەم حکومەتی هەرێمی کوردستانی کە ئێستا کە دروست بووە چەنەها وەزارەت و چەنەها دام و دەزگای تایە هەموو بە خوێنی شەهیدەکانمان سەروەری ئەوانە کە ئێمە توانیومانە لە پێگەی خۆمانە ئیش و کارەکانی خۆمان بەڕێ بکەین لەگەڵ ڕێزم بۆ سەرجەم وارسی شەهیدان ئەوەش خاڵێک یەکێکە لەو خاڵانە خاڵێکی کە گرنگترە زیاتر ئێمە ئەو کەسە ئەبێ ئەزموونی هەبێت جاری وا هەیە ئەو بەڕێزەی کە. فۆرمەکە پڕەکاتەوە ئەوەش خاڵمان بۆ داناوە کە ئەزموونی لە بوارەکەی خۆیان هەبێت ئایا پێشتر لە هیچ دام و دەزگایەکی حکومیە بەخۆ بەخش ئیشی کردووە ئایا لە هیچ کۆمپانیایەکە ئیشی کردووە باشە کوێستان خان لە کەیەوە بڕیارەکە دەچێتە بواری جێبەجێکردنەوە گەر بکرێ بە کورتی زۆر سپاس دەکەم لە کەیەوە بڕیارەکە دەچێتە بواری جێبەجێکردنەوە ئەمڕۆ ڕاگەیەنراوە هەر لەمڕۆشەوە دەچێتە بواری جێبەجێکردن؟ بەڵێ ئێمە ئەمڕۆ ئەمڕۆ و بەیانی ئەو فۆرمەمان بڵاو کردوێتەوە ئەو بەڕێزانە ئەتوانن وەری بگرن هەتا سبینێ کاژمێر سەعات یەک دواتر لە لای خۆمان لیژنەیەک هەڵ ئەسین بە ڕیزبەندی خاڵەکان دواتر جگە لەم فۆرمە ئەم فۆرمە 70 دەرەجەی لەسرە سی دەرەجەشی ئەمێنێتەوە کە ئێمە چاوپێکەوتن لەگەڵ ئەو بەڕازانە ئەکەین تا ئاست هەڵسەنگاندنێکیان بۆ بکەین ئەو کەسە چەندێک توانای هەیە بتوانێت لە دام و دەزگایەکی وەکو سەرۆکایەتی شارەوانی هەڵەبجە بتوانێت کار بکات چونکە جاری وا هەیە لەگەڵ ڕێزما یعنی کەسێک هەیە پسپۆڕی هەیە بڕوانامەیەکی بەرزی هەیە بەڵام لەگەڵ ئەوەشا ناتوانێت مامەڵە لەگەڵ هاوڵاتیا بکات بۆیە ئێمە ئەوە گرنگە چەند پرسیارێک دائەنین بۆ خۆمان لیژنەکە بەندە وەکو سەرۆکی شارەوانی سەرۆکی لیژنەکە ئەبم لە ڕۆژێکا یاخۆ لە دوو ڕۆژە دوایی ئاگاداری ئەو بەڕێزانە ئەکەین کە فۆرمەکانیان هێناوەتەوە کە خاڵبەندیەکەیان لە لای ئێمە بڵێن بەرزترین نمرەی هێناوە نەک سەرجەم ئەوانەی کە فۆرمەکەیان پڕ کردوێتەوە ئەوانەی کە لە لای ئێمە بڵین سەد کەس ئەمانە هەموو ڕیزبندیەکەیان زۆر باشە لە دەرەجەی پێشەوەن ئەو کاتە ئێمە ئەو سەد کەسە بان ئەەکەین ئەو لیژنەیە دائەنیشێت هەنێک پرسیار هەیە کە لێیان ئەکەین بۆی بزانین تا چەندێک ئەم بەڕێزە توانای مامەڵەکردنی هەیە چونکە ئیش و کاری شارەوانی زۆر لەبەرئەوەی باشە. ئێمە ڕۆژانە بەریەککەوتنمان هەیە لەگەڵ سەرجەم چین و توێژەکانا لەگەڵ هاوڵاتیانا من نامەوێت گرفتێکی وەها لە دائیرەکەیا دروست ببێت کە نەتوانرێت ئەو بەڕێزە مامەڵە لەگەڵ ئەو هاوڵاتیانە بکات کە ڕۆژانە یەن بۆ ئەوەی کە ئیش و کارەکانیان لە سەرۆکایەتی شارەوانی هەڵەبجە جێبەجێ بکەن. بەڵێ کوێستان خان دیارە بە حوکمی کە جەنابت باش گوێبیستی دەنگی من نەبووی من چەند پرسیارێکی دیکەم هەبوو بەڵام ئەو دەرفەتەم ما کە جەنابت باسی لێو کرد و لە قسەکاندا باسی لێوە کرد وتم بۆ ئەوی تۆزێک بڕین دروست نەبێت لە گفتوگۆکانمانە من زۆر سپاس دەکەم بۆ زانیاریانی کە بە ئێمەدا ماندوو نەبن سپاس دووبارە بۆ بەڕێز کوێستان ئەکرەم فەرەج کە بەڕێزیان سەرۆکی شارەوانی هەڵەبجە بوون و ڕاستەوخۆ لە هەڵەبجەوە میوانی من بوون.